بێدینەکان و قوتابیەکانیان و کلکەکانیان دژایەتیمان دەکەن کاتیک حەج و قوربانی دێت لە کەناڵەکان لە هەموو شوێنەکان دەڵێن کاکە واز لە حەج بێن مەڕۆن بۆ حەج قوربانی مەکەن عمرە مەکەن خزمەتی مزگەوت مەکەن ئەو پارەی کە سەرفی ئەکەن لە حەج و عمرە و قوربانیە لە مزگەوتا بیدەن بە فەقیر و بە هەژارەکەن ئێمە پێیان دەڵێین ساڵانە سەدان و هەزاران دەفتەر پارە سەرفەکرێ بۆ میکیاج ئافرەت میکیاجەکە بۆ ساڵۆنەکان بۆ فیلەر و بۆ تۆکس و نازانم بۆچی بۆ تەجمیلکردن و جوانکاری سک جوانکاری لوت جوانکاری لێو نازانم دەموچاو کوێ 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 ئەم هەموو پارە سەرفەکرێت خەیاڵی بە تایبەتی ئافرەتان ژنەکەی خۆی چەنەها گەڵای لە خۆی داوە ئەمجا تۆزێ هاتۆتە تایم لەو لاشۆ قسەکە مەڕۆن بۆ حەج عومرە ئەی باشە پارەی ژنەکەی خۆت بۆ نادێ بە فەقیر و بە هەژار ئەگەر ڕاست دەکەی پارەی ئەو کچەی کە سەرفی کرد کچەکەی خۆت بۆ ئەو پارەیە نادێ بە فەقیر و بە هەژار داتە لە دەموچاوی خێزانەکەت ئەگەر تۆ دڵسۆز و خەمخۆری فەقیر و هەژارەکانی بۆیە ئەوانە دژایەتی ئیسلام دەکەن ئەوانە هیچ کاتێک بەڕاستی خەمخۆری فەقیر و هەژار نەبوونە چۆن بە ئێمە دەڵێن مەڕۆن بۆ حەج و بۆ عومرە مەڕۆن قوربانی مەکەن بەوانش بڵێن واز لەم کارانە بێنن ئەمانە هەمووی زیادەیە دەی کاکە خۆ پیاوی داماو کوا پیاو میکیاج ناکە بۆ تۆکس ناکە فیلەر ناکە ئێ کاکە پیاو ناچێ بۆ ساڵۆن باسی پیاوەکەم پیاو پیاوەی کە پیاو بێ ئێ دە کاکە ئێوەش وەک ئێمە تۆزێ بژین بزانم قبوڵێکەن نا خۆ من ناڵێم مەیکەن هیچ شتێک مەکەن ئەوەی کە زەرور بوو شەرعی بوو دروستە بەڵام بۆچی باسی ئەمانە ناکەن بەس ئاڵانەتە ئیسلام و حەج و عومرە ئێوە دژی ئیسلامن خۆتان بزانن یا نەزانن بۆیە بەوانیش بڵێن کە پارەی ساڵۆن بووکێک دەڕازێنەوە چەنەها گەڵای تێچێ بەوانش بڵێن پارەکە بدەن بە فەقیر و بە هەژار و واز لەمە بێن جلێ کوردی بکەنە بەری و تەواو بۆ بەوانش ناڵێن بۆیە لە کۆتاییدا دەڵێم بەڕاستی ئەمانە دژی ئیسلامن هەر کەسێک ئەم قسانەی کرد ئەوە بزانە حەزی بەم ئیسلامە نییە یاخود خەڵەتێنراوە خەڵەتێنراوە لەلایەنی کەسانێک کە شوبهیان بۆ دروست کردووە بەڵام ئەم خاڵانەی کە باسم کرد لەوانەیە هەندێک کەس هەستی پێ نەکا و عەقڵی پیا نەشکێ بۆچی ئەم هەموو کارە دەکرێ ئەم هەموو پارە سەرفەکرێ بۆچی باسی ئەوانە ناکرێت تەنها باسی حەج و عومرە و قوربانی دەکرێت باسی مزگەوت دەکرێت ڕوون و ئاشکرایە دەیانەوێت ئەو ئیسلامە لە بەرچاوی خەڵک ناشرین کەن حەج پەنا بەخوا سوک بکەن عومرە سوک بکەن قوربانی سوک بکەن بەڵام لە ڕاستیە خۆیان سوک دەبن نەک عیبادەتەکانی خوا.